سڵاوتان لێبێت ئازیزانی کەناڵی کوردگڵیش، بە ڤیدیۆیەکی پڕ وزە و چێژبەخشەوە گەڕامەوە لاتان. ئەمجارە پارچەیەک لە فیلمی Wolverine and Deadpool م هێناوە بۆتان، لەگەڵ یەکەم قسەکردنیان من ڕاستەخۆ ڕایدەوەستێنم و بۆتان شیەکەمەوە کە مانای قسەکردنەکانیان چییە. بێگومان نابێ وەمان بیر بچێ کە ئێوە گوێتان لە دەنگی ڕاستەقینەی کەسانی ئەمریکا دەبێت و ئەم جۆرە ڤیدیۆیانەی کەناڵی کوردگڵیش سوودێکی یەکجار دەگەیەنن پێتان. با درەنگ نەکەوین و دەست پێ بکەین. I don't want to fight you, Peanut. لە یەکەم دیمەندا دێدپوڵ دەبینین کە قسە بۆ وۆڵڤێرین ئەکات، ئەڵێت I don't wanna fight you Peanut. I don't wanna fight you واتە نامەوێت شەڕت لەگەڵ بکەم. Peanut Peanut واتە فستق. بەڵام لە ئەمریکا بە شێوەیەک بەکارئەهێنرێت دوو شێوازی هەیە، دانەیەکی سۆزدارانەیە بە منداڵی بچووکەک وترێت کە بە مانای خۆشەویستی دێ وەکو فستق جوان و بچووکە، دانەیەکشیان بە مانای وەک گاڵتە پێکردن بەکارئەهێنرێت. ئەمە لێرەدا کاتێک دێدپوڵ وا بە وۆڵڤێرن ئەلێت بە شێوەیەکی سۆزدارانە نییە، بە شێوەیەکی گاڵتە پێکردنە، وەک وایە پێی بڵێت کە من کاتم بۆ تۆ نییە فستق یانی بچووک لە ئاستی منا نیت، بە شێوەیەکی گاڵتە پێکەرانە وا بە وۆڵڤێرن ئەلێت. Doesn't matter what you did. ئەمە هەر دێدپوڵە کە بەردەوامە لە قسەکردن و دەڵێت Doesn't matter what you did، what you did یان what you did هەر یەک شێوازی خوێندنەوەی هەیە. لێرەدا دێدپوڵ وابزانم وتی کە Doesn't matter what you did. Doesn't matter what you did واتە گرینگ نییە کە چیت کردووە یان گرینگ نییە کە چیت کرد. I just need your help. دواتر دەڵێت I just need your help واتە تەنیا پێویستم بە یارمەتیتە. Doesn't matter what you did I just need your help واتە گرینگ نییە کە چیت کردووە تەنیا پێویستم بە یارمەتیتە. I don't fucking care. لێرەدا وتی I don't fucking care. لێرەدا وشەی fucking ئەمە هیچ مانایەک نادا بەدەستەوە، تەنیا لە کاتی توڕەبوون ئەمریکیەکان بەکارێهێنن. ئێستاش با بلین I don't care. I don't care واتە گرینگ نییە بەلامەوە. Uh-oh. Fuck. This is gonna hurt. This is gonna hurt This is gonna hurt واتە ئازاری ئەبێت. مەقسەدی ئەو شیشەیە کە لە دەستی وۆڵڤەرین دەرچوو، ئەمیش دێدپوڵ ترسا وتی ئازاری ئەبێت، یانی ئەو شیشە. Don't just stand there, you ape. لێرەدا وۆڵڤرین بە شێوەیەکی مڕومۆچ و توڕەیەوە سەیری دێدپوڵ ئەکا، دێدپوڵ پێی ئەلێ Don't just stand there you ape واتە تەنیا لەوێ مەوەستە، بەس لەوێ مەوەستە مەیمون. خۆی لێرەدا ape ئەمریکیەکان بەکارێنن کە شارستانی و کلتوری ئەمریکایە ئەڵێ ئەی مەیمون. لێرە بۆ ئێمە زۆر مانایەکی قوڵ نادات، بەڵام خۆی ئێمە ئەتوانین بڵێین ئەی حەیوان، ئەی کەرە. ئەم دوو وشەیە دەستەواژەیەکی باون لە زمانی کوردی و کلتورمان کە زۆر بەکارێنین لە کۆمەڵگای ئەمریکیە. Ape ئەوترێت واتە هی مەیمون. Give me a hand up. Give me a hand up. Give me a hand up واتە دەستێکم دەستی بەرزکردنەوەم دێ، دەستی یارمەتی، ئەلێ دەستێکی یارمەتیم بۆ درێژکە یانی بەئاستمەوە. جا لێرە ئەلێ Don't just stand there you ape give me a hand up واتە تەنیا لەوێ مەوەستە مەیمون یان ئەی حەیوان. Give me a hand up دەستی یارمەتیم بەرێ یانی بەرزم کەوە هەڵمسێنە. Nope, I'm actually okay, thank you very much. Nope, I'm actually okay, thank you. Nope یعنی نا، زۆر نافەرمیە نا وەکو no. I'm actually okay یعنی لە ڕاستیە باشم، تەواو دەست یارمەتیم دەیە لە ڕاستیە باشم. Thank you سپاس. Nope, I'm actually okay, thank you. نا لە ڕاستیە باشم سپاس، یعنی دەست یارمەتیم مەدەرێ بەو شمشێرانی دەستەوە. Where the hell are we? I don't know. Where the hell are we? I don't know. Where the hell are we? واتە ئێمە لە کوێین؟ ئەویش ئەلێ I don't know یان I don't know واتە نازانم. Looks kinda Mad Maxy. But that would be IP infringement, right? Looks kind of Mad Maxy. But that would be IP infringement. لێردا ئەلێ Looks kind of Mad Maxy واتە وەکو جۆرێکی ماد ماکسی وایە، وەکو جۆرێکی ماد ماکسی دیارە، چونکە ئەو وتی ئێمە لە کوێین؟ دێدپوڵیش وتی نازانم. Looks kind of Mad Maxy واتە وەکو جیهانی ماد ماکسی وایە. ماد ماکسی زنجیرە فیلمێکی بەناوبانگە لە ئەمریکا کە ڕەنگە زۆربەشتان بینیبێتتان. ماد ماکسی شێت، ماکسی شێت جیهانێکی بیابانی هەیە، جیهانێکی کەمێک سەیرە. جا ئەلێت looks kind of Mad Maxy واتە جیهانەکەمان کە ئێمە ئێستا لێین وەکو جۆرێکی ماد ماکسی وایە. But that would be IP infringement. IP infringement واتە مافی خاوەندارێتی فکری. ئەلێ but that would be IP infringement واتە مەبەستی ئەوەیە دێدپوڵ ئەلێ. بەڵام لەوانەیە مافی خاوەندارێتی فکریمان هەبێت، چونکە ناو Mad Max یان هێناوە لە فیلمەکەیە، Mad Max یشی یەکێک لە کۆمپانیاکانی ترە. دەڵێت ڕەنگە سکاڵامان لەسەر تۆمارکە کاتێک ناو Mad Max مان هێنا. بەم شێوازە ببورن گاڵتە پێکەرانە فیلمەکەیان دەرکردووە و نافەرمیە زۆر. لێرەدا گەیشتینە کۆتایی ڤیدیۆکە، سوپاس کە تا ئێستا لەگەڵمان بوون. ئەمە تەنیا پارچەیەک بوو لە فیلمی Deadpool and Wolverine. ئازیزان گەر حەزتان لەم جۆرە ڤیدیۆیانە هەیە ئەوا تکایە لە comment ڕای خۆتان بڵێن تا وەکو ئەلەم ڤیدیۆیانە زیاتر دابنین لە کەناڵی کورگڵیش و هیوادارم سوودی زیاتری هەبێ بۆتان. سوپاس بە like کردنی ڤیدیۆکە و subscribe ی کەناڵەکە گەر نوێن. خواتان لەگەڵ تا ڤیدیۆی داهاتوو.